سڵاو لێبێ. باشی؟ نای بەڕێزێ؟ کارزان. کاک کارزان بە چیەوە سەرقاڵی کاک کارزان؟ وەڵا فەرمانبەر. دەی لەشت ساغ بێ. چۆنە هاتی بۆ فامیلی مۆڵ؟ وەڵاهی پیاسەکەم کرد وتم بزانم داشکان و شتەکان کەم. لەبەر خاتری داشکاندنەکان زۆر شتە کڕی دیارە و هەڵگرتو بۆ کاتی داشکاندنەکان. وەڵا هەندێک بە زەحمەت شتی دەکڕم. وەڵا یعنی زۆر کەم شت ئەکڕی یان خۆت پێ ساغ نابێتەوە کە چ ڕەنگێک تەوێ چ مۆدێلێک تەوێ. مەسەد دێم لە بۆ چاکەتەکی کە دێم واز واز دەڵێم. وەڵا ئەوە مشکیلەیە ئەوە هەتا شتێک ئەکڕی قیرەڵێ چەق. دەی لە شت ساغ بێ سەرکەوتوو بی. هەر خۆت بە تەنیا هاتوو ئێستا کەست لەگەڵ نییە؟ ئێ دەی باشە. فامیلی مۆڵە پێ چۆنە جەوەکەی؟ وەڵی خۆشە زۆر باش. مۆڵێکی خێزانیە بێدەنگە زۆر خۆشە هەرچەنە قەرەباڵخە بەڵام بێدەنگە زۆر خۆشە بۆ ئیزعاج نابیکەیت سەردانەکەی خۆی ماوە ماوە دێم لەگە برادرانیان لەگە ماڵێ. بەڵێ لەگەڵ برادران دێ سەردانەکەی ئەچن شتە کڕنیان ئەچن لەسەرەوە دانیشن قاوەیەک دەخۆن. بەخودای جار وایە دادەنیشین جار وایە مەسەد دێین لە زرکوشتی وا دەکڕین جار وایە مەسەد ئەوە پێدی پێویستە شتەکە ڕوون. دەی باشە لەشتان ساغ بێ و هەر لە خۆشیا بن ئیشەڵڵا. کاک کارزان لەگەڵ خواردنا چۆنی؟ هەستەکەم خۆشخۆری لە خۆشخۆرە چی؟ ئەڵێ خۆشخۆر خۆشخۆرە ناسێ. وەڵاهی حەز لە چ خواردنێکە زیاتر؟ خواردنە خۆش بی دادەنیشم بەبێ حیساب دەخۆم. بەبێ حیساب دەخۆی؟ گوێ نایی بە ڕێجیم و قەڵەوی و زەعیفی و دەی لەشت ساغ بێ. زیاتر حەز لە چ خواردنێکە؟ وەڵاهی خواردنی ماڵێ زیاتر. ئەی تەبعەن هی ماڵێ پاک و خاوێنترە. کابان بە خۆشەویستیەوە دروستیەکە وایە؟ چ خواردنێکی ماڵەوە زۆر لا خۆشە؟ خێزانە. کفتەی زۆر خۆشە. بەڵێ. دۆڵمەی زۆر خۆشە. خێزانیشە هەولێریە. خەڵکی هەولێرە؟ بەڵێ. تەبعەن کابانەکان ئەوانەی خاتونانی کە خەڵکی هەولێرن دەرەجەیەکە دۆڵمەیان و کفتەیان لەشتان ساغ بێ هەر لە خۆشیا بن ئیشەڵڵا. پرسیارێکمان ئامادەیە وەڵامەکە زانی دەبیتە خاوەن خەڵات. ئەو مۆری کە دەدرێت لە گۆشتی ئاژەڵ لە چی دروست کراوە؟ مۆرەکە لە چی دروست کراوە؟ بەڵێ مۆرەکە مۆرەکە ئەو مرەکەبە لە چی دروست کراوە؟ ئەوەی کە دەدرێت لە گۆشتی ئاژەڵەکە چونکە ئێمە گۆشتە دەخۆین مۆرەکە زیانی نییە کە پێوەی بێت وایە؟ بەڵێ. ئەوە لە چ موادێک دروست کراوە؟ ئەو مۆرە لە چ موادێک دروست کراوە؟ وەڵاهی نازانم. ئاسانکاریت بۆ کەم. بەڵێ. ترێ، هەڵوژە، قۆخ. وەڵاهی دەبی ترێ بی. دەبی ترێ ڕەنگی مۆرە زیاتر. بەڵێ. دەبی ترێ بی. دەبێت ترێ بێ. دەست خۆش وەڵامەکە ڕاستە بوویتە خاوەن خەڵات. خەڵاتێکمان پێبن بۆ کاک کارزان. فەرموو ئەوە خەڵاتی ئێمە بۆ بەڕێزت. ئەوەیان کارتی ئەربێلایە دەچیتە دیجیتاڵ سیتی لە تابقی دووهەم بازاری دەکەی ئەوەشیان کارتی فامیلی باربەر ساڵۆنە دەچیت کارەکانت لەوێ دەکەیت باشە زۆر سپاس خۆشحاڵ بووین سەرکەوتوبی شتێکی خۆشمان کورە بۆ کوێ ڕۆی کاکە پەلە نەبێ شتێکی خۆشمان بۆ باز ناکەی بەقورئان خۆش بۆ دەمە هیچ ناگوت خەڵاتەکەی خۆی برد و ویستی بڕوا. پێت خۆشە بوویتە خاوەن خەڵات زۆر خۆشە کە خەڵاتە بیت جا گرنگ نییە خەڵاتەکە بچووک بێ گەورە بێ مویمە خەڵات بەریتەوە. سپاس دەکەم سەرکەوتوو بی کاتێکی خۆش خوان لەگەڵ.